1000 شاعیری زانا بنووسن بە ڕاست و چەپ، 1000 دەفتەر بنووسن بە قەڵەم و مرەکەب. وەسفی جوانی تۆ ناکەن، وەسفی جوانی تۆ ناکەن، مێژوو هونەر و ئەدەب، عەشقت وەک کرۆنایام و لەشمی کردووە کە بن. چاک نابمەوە بە دەرزی و دەرمان و شروع و حەب و حەب، چاک نابمەوە بە دەرزی و دەرمان و شروع و حەب، ئەوە بۆ کاکا حەمە باندی بۆ بڵێم ڕاست و چەپ. ناوی تۆ باسی تۆ لە نێو دڵمایە، هەموو ڕۆژێکم وەکو یەک وایە. ناوی تۆ باسی تۆ لە نێو دڵمایە، هەموو ڕۆژێکم وەکو یەک وایە. شەو بۆ گوڵی ئەوینێ باوکی خەندە و ژینم، خوای گەورەم داوایە بە حەڵاڵی بتبینم. ئەی بێسەبرم بێقەرارم، دڵتەنگم گرفتارم، من وەرزی بێبەهارم، دەوەرم گەڵای دارم. ئەی ئاسمانی بێسامارم، فەلە هەورێکی تارم، لە ئاوێکی من دەچم، بێ هاژەم بێ هاوارم. ئەگەر سەنگەر نەبیتن لە هونەری بێزارم، ئەگەر سەنگەر نەبیتن لە هونەری بێزارم، سەنگەری برامەردە دوژمنی ڕادەمارم. سەنگەر لەبەر تۆ نەبێ بەخوا کوڕە هەژارم، تۆ کەس و کاری منی خەنجەری جەوەردارم. حەمەی چەمچەماڵی خۆشم دەوێ وەخارم، حەمەی چەمچەماڵی بچووکی بلەی غەمبە. ئەی ناوی تۆ چاوی تۆ لە نێو دڵمایە، دڵی تۆ وەناسەم زۆر بێمانەوە. ناوی تۆ دڵی تۆ لە نێو دڵماوە، حرفەکە دڵ دڵم نەوە نووسراوە، وێنەکە دڵ لە چاچیەوەی دڵمداوە. ئەی جوانت لە شار باژێڕی ڕوح و دڵەکە منی، ئەو کاتانە دڵخۆشم ئەتبینم پێ ئەکەنی. ئەی خەندەی لێوە جوانەکەت وەنەوشەی دەمچیمەنی، گەر بە سوتفە ئەیبینم جەرگ و دڵ ڕادەچەنیە. ئەی بەنیگە چاوەکانت یەکجاری دەمکەی خەنی، بە شێوەی تۆ جوان نییە تورک و فارس و ئەرمەنی. ئەی تۆ ژیانی تۆماڵی لە زستان سووتەمەنی، لە گەرمای هاوینیشدا فێرکی وەکو بەستەنی. ئەی گەر لەسەر تۆ تووشم بێ شەڕی حوسنی و یەمەنی، گەر هەڤاڵ لە زینداندا بە پیڕۆیدا تەمەنی، واز لە عیشقت نایێنم تا کۆتایی و زەمەنی، ئەوە بۆ کاکە کافور کچی خات و ئەلوەنی. سڵاو دەکەم لە کافور، سڵاو دەکەم لە کافور، چونکم ڕۆڵەی ئەلوەنی. بۆ حەمە چەمچەماڵی کوڕی خاک و وەتەنی، سڵاو لە کاکە ژیار ئەشهەد و هونەرمەنی. ناوی تۆ باسی تۆ لە نێو دڵمایە، هەموو ڕۆژێکم وەکو یەک وایە. ناوی تۆ باسی تۆ لە نێو دڵمایە، هەموو ڕۆژێکم وەکو یەک وایە. شەو بۆ گوڵی ئەوینم باودەمی خەندە و ژینم، لە خوای گەورەم داوایە بە حەڵاڵی بتبینم. ئای لە دوای ناخۆشی خۆشی هەر دێتن بەلاتەوە، بێ هیوامە بەکەوتی قەدەر هات بەلاتەوە، هەوڵی ئەستانەوەدا بە هیوا و ئاواتەوە، متمانەت هەبێ بەخۆ بەو پەڕی هیواتەوە، ژیان مسابەقەیە خوا تاقی دەکاتەوە، پەلەت نەبێتن خودا ئاوڕێک دەداتەوە. ئای بە زۆربەی کەسم دەڵێم هەمووم بەبیر هاتەوە، تەیر هەرچەند بەرز بێ نەوی ئەنیشێتەوە، لە بیرتە ئەو کانیەی ئاوت لێ خواردۆتەوە، بەردی تێمەکە و بڕۆ هەر تێنوت دەبێتەوە، هەر کەس باسی خەڵکی کرد کە دانیش دەلاتەوە، دڵنیا بە قسەی تۆش بۆ خەڵکی دەباتەوە. بۆ حەمەی چەمچەماڵی چەمچەماڵ یەکەم ئەوە، سەڵاو بێ لە هەڵوێستی دووباتی دەکەمەوە، بە هەستیدا دەڵێم کەس و کاری منەوە، بۆ گەرەی قەشدولە دووبارەی دەکەمەوە، چاوی من پورە زەکیە پورە زەکیەی منەوە، بلە غەمباری تیکتۆک ئۆتە لێرەم دیتەوە، بە کافور لەوەن دەڵێم دەیڵێم و دەیڵێمەوە، چاوی من عەمەڕوونی لەگەڵ ئەو سەر پێکەوە، لای مامۆستا هەواڵم دووبارەی دەکەمەوە، چاوم ئاغەی شەریفی ئوستازی گەورەمەوە، سڵاو لە مامە هەڵمەت دووبارەی دەکەمەوە، ئەوەش خاڵە سەنگەرە سماقول یەکەمەوە، ئەگەر سەنگەر نەبێتن قەڵای هونەرمەندان هەمووی کۆر دەبێتەوە، قەڵای هونەرمەندان هەمووی کۆر دەبێت. ئەی چاوی تۆ ناوی تۆ لە نێو دڵمان، دڵی تۆ ناسە من لەگەڵمدا، چاوی تۆ ناوی تۆ لە نێو دڵماوایە، دڵی تۆ ناسە من لەگەڵمدا، ئەی شەو بۆ گوڵی ئەوینم هاودەمی من دەوژینم، ئەگەر ڕۆژێ نەتبینم ئەمن بێزار دەژینم، ئەگەر ڕۆژێ نەتبینم ئەمن بێزار دەژینم.